Channel ەکە subscribe کەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەناوی خوا. سلاو هاوڕێیان، دیسانەوە من نیهات معین لە page ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. ئەمڕۆ دەمەوێ سایتێکی تر پێتان بناسێنم کە سایتێکی خارجیە، سایتێکی ڕێکلامیە، ئەتوانن لەو سایتەش بەشداری بکەن و پارەی بەدەست بێن. بەڕێزان، من لەژێر ئەم ڤیدیۆی لینکێک دانێم، ئێوە کاتێک کە کلیک لەسەر ئەو لینکەیەکەن، لینکە شینەکەیەکەن، دێنە ئەو سەفحەیە و کاتێک دێنە ئەو سەفحەیە دێن لەسەر register کلیکەکەن. سایتی ئەمڕۆ بەڕێزانم سایتی Clicksquare ە، سایتێکی خارجیە و دەتوانن پارەی لەو سایتەش بەدەست بێنن. کە کلیکت لەسەر لینکەکە کرد دێ ئەو سەفحەیە، لەو سەفحە چیا بەشی register، کلیک لەسەر register ەکەی، لێرانە دێ ئەو سەفحە. لێرانە ناوێک بۆ خۆتدانێ، full name، بۆ نمونە من نیهات، چکە من پێشتر بەشداریم کردووە ناوەکان خەزنن، ئەو ناوەم دانەوە. لێرانە جیمەیلێک دانەی، جیمەیلی خۆت دانەی، دووبارە هەمان جیمەیل ئەنووسی، لێرانە هەمان جیمەیل ئەنووسیەوە. لێرە username ئەم ناوەی کە بەم ناوەی بچێنەوە سایتەکەی، ناو ناوەی دانێم، password ێک دانێ لە حروفی گەورە و گچکە بی، واتە capital و small، دووبارە هەمان password. بەڕێزان هەمان password دانێەوە. ئەو نووسینەی لەو بوشایەی پڕەکەی. بەێ بەڕێزم، کە ئەو سەفحات پڕ کردەوە، ناوی خۆت، ئەو جا جیمەیل، دووبارە جیمەیلەکە، ناوی چوونە ژوورەوە، password ێک لە حروفی گەورە و گچکە، capital و small پێک بێت، دووبارە هەمان password، ئەو جاوتیکەی لێدای و register ەکەی. بەڕێزان، چونکە من پێشتر لەم سایتە بەشدارم، نامەوە دیسان بەشداری بکەم چونکە خراپە. کە register ت کرد، کە register ت کە بەڕێزم، دیسان دێوە سەر login، login ەکەی. هەموو جارێ بەڕێزێک پرسیاری کردبوو کاتێک کە من دێمانەوە سایتە ناتوانم ڕێکلامەکان ببینم و بچم کلیکیان لەسەر بکەم. لە کۆمنتەکەی وان نووسی بوو. من بەو بەڕێزەیارم هەر کاتێک کە هاتیانەوە ئەو سەفحەیە، کاتێک کە ناونووسینت کرد، کە register ت کرد، دووبارە دێەوە login، لەو بەشەیە login، لێرانە هەمان ناو کە نووسیتە، ناوی چوونە ژوورەوە دەگەل password ەکە نووسی، ئەو بۆشایە پڕەکەی بە نووسینەی. ئەوجا login ەکەی. کە login ت کرد دێ ئەو سەفحە، لێ گەر هەتا ئەو ناوارە شینەی پڕە بێ، ئەو شریتە شینە کە پڕ بوو. لێگەڕێن هەتا سەفەکە بیتەوە. بەێ بەڕێزم، ئەو جا ئەتوانی بێ ئێستا لێرانە ڕێکلامەکان تەماشاکەی. بەڕێزانم، ئەم سایتەش هەروەکو سایتی پێشووترە، هیچ فەرقێکیان نییە. هەر لێرانە لە بەشی earn money ە کلیکەکەی ئەچی، لێرانە ڕۆژانە 24 ساعت جارێک ڕێکلامتە دەتێ، ئەتوانی بێ ڕۆژانە 24 ساعت کلیک لەسەر ڕێکلامانە بکەی و سەفحەکت بووە بیتەوە. ئەو نووسینەی لێگەڕێ هەتا وێنە سەرەوژێرەکەی دێت، چاوەڕێکن هەتا وێنە سەرەوژێرەکەی دێت. لێرانە لە بژێری، بەێ ئەوەی قەپاتێکە، ئیتر ئەو ڕەنگی ڕێکلامەکەی لەو سوورەی بەو ڕەنگەی ئەگۆڕێ، ئەوە پێتەرێک کە ئەو ڕێکلامانە تەمڕوو تەماشات کردووە، چیتر ناتوانێت ئەمڕوو تەماشاکە تا 24 ساعتی تر. هەروەکو گوتم بەڕێزم، لە my account ە لێرانە هەموو جارێ پارەکە زیاتەکە. من لە ڤیدیۆی ترا باسی ئەوم کردبوو کە چۆن ئێوە بتوانن account ی Payeer تان، ژمارە حسابی Payeer تان بخنە ناو ئەو سایتەی. بۆ ئەوەی کاتێک کە پارەکە زیادی کرد ئێوە بتوانن بخنە ناو حسابی. Payeer تان، account ی Payeer تان. بەڕێزانم بۆ ئەو مەبەستەی ئەچنە سەر بەشی setting ە لە my account، لە بەشی setting ە ئەچنە سەر personal setting، personal setting کلیکی لەسە بکەن. لێرانە بەڕێزم نووسرا Payeer، لێرە بەس دینە حسابەکە دین لێرانە کۆپیەکەی paste یەکەی. چۆن ئەوە چینە ناو Payeer ەکەی، ئەوە ژمارە حسابی تووە کە کلیکت لەسەر کرد لێرە نووسرا کۆپی، ئەو کۆپیای کلیک لەسەرەکەی دینی لێرانە لەو بەشەی paste یەکەی و تەمام. کە paste ت کرد ئەوجا دەی لێرانە password ەکەتە نووسی، دووبارە هەمان password ە نووسیەوە. لێرانە بەڕێزم تەماشاکەن، لێرانە password ی نوێ لە خوددانەی کە password نوێ دانا هەموو جارەی تر بەو password ە قەدیمەی نایە ژوورێ لە سایتەکەی، بەو password ە نوێیە کە دانەی دێ ژوورێ. password ەکەی دانێ و send دەکەی، ئەوجا ئەو ژمارە حسابەکەت دێتە ناو سایتی. بەێ بەڕێزانم، هەر وەکو گوتم ئەو سایتەش وەکو سایتی ترە، ڕۆژانە 24 ساعت جارێک دێ لەو بەشە لە بەشی earn money ە کلیکەکەی کلیک لەسەرەکەی و دەی. بەڕێزان ئێوە کاتێک دەتوانن لەو سایتانەی پارەکی باشیش بکەن کە لینکتان بدەنە بە خەلکانێک کە بێن بە لینکی ئێوە لەو سایتانە بەشدار بن. دووبارە بەڕێزانم، ئێوە کاتێک دەتوانن پارەکی باش لەو سایتەی بەدەست بێنن کە لینکی خۆتان بدەنە خەلکانێک و ئەوانیش بێن بەشداری بکەن لەو سایتەی. لینکی خۆتانیش هەر وەکو لە ڤیدیۆی تران باسی کرد لە بەشی global لە my account global لە banners، لە banners ە کە کلیک لەسەر banners ی کرد لێرانە ئێساوە لینکی منە، هەمان لینکە لە ژێر ئەم ڤیدیۆم دانایە. ئێوە کلیک کاتێک کە لەسەر ئەو لینکە یەکەن دێن لەو سایتەی بەشدارە بن و هەم بۆ من باشە هەم بۆ خۆتان باشە. ئێوەش دەتوانن لە ڕێی لینکی خۆتان کە لە بەشی banners ا لینکی خۆتان بدەن بە خەلکانێک، لێرانە کۆپیەکەی و ئەچی ئەدەی بە خەلکانێک بۆ ئەوەی بێن بەشداری لەو سایتە بکەن. هەرچەند زیاتر خەلکانێک کەسانێک بێن بە لینکی تو لێرانە بەشداری بکەن، جگە لەو ڕیکلامانە کە سایتەکە ڕۆژانەتە دەتێ پارەی زیاتر تەدەتێ، چونکە ئەتوو کەسانێک دینیانەوە ئەو سایتەی. هەرچەند نەفەرەکان زیاتر بینەنەوە ئەو سایتەی، کەسەکان زیاتر بینەنەوە ئەو سایتەی، زیاتر پارەتە دەتێن. هەموو جارێ کە دێیان ناو ئەتوێ بێن ناو سایتەکەی کە ئەکەیەوە لاپا کە یەکەوە لە سەفەکە بەو شێوەیە ئەچیە بەشی login. بەڕێزم بۆ ئاگاداریت ئەچیە بەشی login، لێرە نەچیە بەشی login، ئەو ناوەی چوونە ژوورەوەت کە نووسیە دەگە ڕەمزەکەت دەگە ئەو نووسینەی لێرانە نووسی. ئەوجا چیە ناو سەفەی خۆت. بەێ بەڕێزانم، هەر کاتێش کە بەشداریتان لەو سایتای کرد و یەکەم جار کە register ت کرد و بەشی ڕێکلامەکان بوت نەبووە یان بە login یش نەبووە، با سەردانی Gmail ەکان بکەن، ئەم سایتە message ێک بووانە نێرێ، دەی بچن کلیک لەسەر ئەو message ەی بکەن لە ناو Gmail ە، ئەوجا دیسانەوە بێنە ناو ئەو سایتەی. بەێ بەڕێزانم، لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە، ئەتوانن کلیک لەسەر ئەو لینکەی بکەن و بێن بەشداری لەو سایتای بکەن. بە هیوای ئەوەی ئەو ڤیدیۆش سوودمەند بووبێت بۆیەوە. بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.